ئەم ڕێبازە تاقی کراوەتەوە، تاقی ئەم ڕێبازە تاقی کراوەتەوە، ئەم ڕێبازی بتپەرستێ تاقی کراوەتەوە، چ کەسێکی بە ئامانج گەیاندووە؟ جا بەڕێزان من یەک قسە دەکەم، بتەکانی زەمانی قەدیم زۆر لە بتەکانی ئەم سەردەمە باشتر بوون. بتەکانی زەمانی قەدیم کە خەڵک خۆی لەسەر بەکوش دەدان، نە چاویان هەبوو، نە گوێیان هەبوو، نە تۆیان دەبینی، نە گوێیان لە دەنگ بوو، نە سوودی پێدەگەیاندن. ئەمڕۆ خەڵک هەیە بتی سەردەم دەپەرستێ، ماڵ و منداڵی بە قوربانی کەسێک دەکا، ماڵ و منداڵی بە قوربانی فڵانێک دەکا. دەی بەخوا بە عومری خۆی مەگە فڵان لە تەلەفیزۆن نابینێ، ئەینا چاوی پێی ناکەوێ. ئەو چاوی بە تۆ ناکەوێ، تۆ ئەو دەبینی بەڵام ئەو قەت تۆ نابینێ. بە حەیاتی خۆی دەنگی تۆ نابیستێ، ناتوانێ ڕووبەڕوو قسەی لەگەڵا بکەی. ئیتر تۆ بۆ خۆتی لەسەر بە کوشت دەدەی؟ بۆچی ماڵ و مناڵی خۆتی لەسەر سەرگەردان دەکەی؟ بەخوا لە برسانا بمری دۆلارێک لە گیرفانی دەرنایەنێ و نایخاتە گیرفانی ماڵ و منداڵەکەی تۆوە. ئەها بتەکانی ئەم سەردەمە زۆر بە زیانترن لە بتەکانی قەدیم. ئەتوانێ باوک ئەولادێک بە باوەکەی بڵێ بابە گیان وەرە با بچینە مزگەوت، وەرە با عیبادەتی خوا بکەین، وەرە با کاسپی خۆمان بکەین، وەرە با خۆمان لەسەر فڵان و فڵان بە کوشت نەدەین، وا لەسەر پەڕۆ ڕاوەشاندنی ئەم و ئەو خۆمان بەدبەخت و ئاوارە نەکەین، وەرە با بە ئاگا بێینەوە. ئەوە خەڵک ئەم ڕێبازەی تاقی کردەوە، سەرگەردان بوو، با ئێمە دەرس وەرگرین.